توا هذا يمشو مخوا ونظام مناري همو منظورم أوا كورونا ناس يا بلايا بيا وشي زور بتوا أي زمانه وفاينا بوا بمماندي وشكت زمانه وفاينا بوا بمماندي وشكت دايما برو روي منا ناخو شيقة مخفض زلي قبطو ديك نتي قرل جانا كم لزاد الرجو بطورجي جين متكن نار حد همو دردي زمانش والم كوتو تهنزاد من قمل دنيا ناخوم ببارو مالو سرود دوشد ببيا بجوانا يچه وفايا خيرا حبيب باشا بدنيا وقيامة أي خيانتي دوستك هانم زوري كردم بتاقت استامن واملي هاتوا خلشي دكم نسيحات أو بندشتم بوضلم لياتان نسيقت قد هرشي زور ليتات بيش قدتي مكار رفاقت جيوتي وكبراتم بوي هرن بسيقت لقل إنساني آوا بيبترين علاقات أي هردم راسدو راسقوبا لقفتو لفتو قصد زور كاس بيم ضلين جيال خوش بندو كلمات لناو بندو قراني نايلم كلمة غلط يستشرى قراني كواب بدردو يلاد يكتري بيت الشنن با كلمة شتوقت جيشرى قراني بكا قايمين سامو هايبت بو نظام ناري اواهات ما قاعدكت بو نظام ناري اواهات ما قاعدكت همو ملشي دنياي نادم بزود كوشكت لقلا غي تلاني صاصلا ولدنقك هاي باسي باسي هنر من دم هالرشود ازبطال دكرتا وصفي خوي دروس دكشا خويا دلي ببندك كانم تصند ملاي كروكال كاتجر شيلي دقري بمعنى يكر سوكال هنري خوي ساوايا تصدقا قروقا هاي رخنا لك خلشي دقري رزاي خوي بيدك كاتل زنجير دكا تملي بروي دكا بيقتل هاي رقينا جلي كردي نازاني بستي شروال هش قوي نابي درشي كردها تدر المال نابو تو فكر بو هر تدقد شي بوصوال يقدكا بما موستا وايدك ويمان قوصال دلتو برا وكسمي توي لجيقاي ما موخال امن دي هلد الشيشي دي كابر وستميزال هر كيشي بينما بچي ديالي واش بطال هيو دتشي باسي دكا لا يهدم سولاي منال نبايدي وبنباران خوي دكا بخاون مال بجيجي يا عبد الله هنر مندو دنگ زلال حزين الزمنارة هر وكو رستميزال يا اخواتو النبي بخواتك هاشمتا يا دي دنال حسابي تيرشي جوانيان هيا يما يبي سالكا بيانيان كهل دستم ساز دبن بول فركا اويش لبر دارجيو بتزي تاوم ليتكا نازان جر عبد الله سيدي دل داريناكا روح حفتا بشت مسا او دردي زارديكا زاردي دردكم ديد اقني بيني زولكا بو هالمد ما انتشي بجواني تصويرمكا اقر يمشو كرابمود سراو خوارم تصويركا نظامي دناسم بو نظام ناري شير بقري كوري دكا شير بقري كوري دكا اي حساب بو دشمنك اي حساب بو دشمنك من نوري كاشي مكا كاشي ارشي لكم كاكم ما وفير دكا يلا يكسر
هاوشینی دەیناسم کوڕی چاکە بۆ مەحموود داغایە و بەندە سڵاوی لێ دەکا چووکەی مامە جیڤارم دوایە گڵەیم لێ نەکا هەردەڵانی قەسەب بەندە سڵاوی لێ دەکا بەندە ئیبراهیم بڵباسم دەیناسم چۆن کوڕێکە مام نزام من نارە ئەخوایە لە منی نەکا بڕیار و مامژیار بە نووری پاشی مەکە لەو شەوە جا بەدواوە هەرچی ئیسکانێ دەکا چووکەی مامژیارم بەندە سڵاوی لێ دەکا مام نیزام لێرەیە بەڕاستی پیاوی چاکە بەندی وەهات بۆ دەڵێم نەبێ لە شوێنی دیکە دابەزین بۆ ئێمە کاکم لاقین لە چەکە دابەزین بۆ ئێمە جاێرەی بە چەکە باش بوو تەلاریان ناسی خاڵم کتی قسان مەکە باش بوو منیان ناسی خاڵم کتی قسان مەکە ئەوە مامن نیزامە لەو دنیایەی بێباکە کەلیمێکم بۆ گتووە کەلیمەم جوان و تاکە ئێستا هەر بەدەی ئەو سەرمێزەی شینەکە ئەی لای لای بابەکەم قوربانت بێ چاوەکەم لای لای بابەکەم قوربانت بێ چاوەکەم وەقت بوو لە سەر باڵات ئەبات تێکی ساسکەم بۆ بڕیار تەنانێ هەردوو چاوت ماز دەکەم تۆ بە ژوێنی زامەکە هەردوو چاوت ماز دەکەم ئەم شەو لە داخی نیزام تەرشی ئیسکانی دەکەم تەرشی هەولێری دەکەم بۆ نیزام منارەی بۆ نیزام منارەی ئەو سڵاوەی لێ دەکەم ئەوەی کەیفی پێت نایە من بە خۆم تەمبەی دەکەم وەک کۆستەری سیمەتری پایەدار بێ کاک نیزام هەردوو چاوت ماز دەکەم بڕیار دەمناس کاک بڕیار دەمناسی هەرگیز شەڕات تۆ ناکەم هەرگیز شەڕات تۆ ناکەم هەرگیز شەڕات تۆ ناکەم ئەگەر شەڕات تۆن بکەم لێرانە خلاص دەکەم ئەمن لێی دێما دەرێ لێرانە خلاص دەکەم لێرە خلاصی دەکەم نابین درێ ڕێک لەو خاڵانە یارن بە چاوی هەستووی یارن ناو خاڵانە بۆ ئەحمەد چاوشینی ئەو سەروەری تەلانە چووکەی مەحموود ئاغامە ئاغایی خۆی جوانە سڵاو لە جیڤارە و دۆستم کاک ئەردەڵانە بۆ ئیبراهیم بڵباسی دەیڵێم لەو کەلیمانە حاجی نزام منارە حاجی نێو حاجەکانە مەلای نێو مەلایانە سۆفێ لە نێو سۆفیانە دەچێ بۆ تەواوخانە شوێنێ شێری لێبێ ڕێوی ماڵی وێرانە ئەگەر شێریش دیار نەما مام ڕێوی قارەمانە مام نیزامم لە پشتا کوڕی ڕۆژ و شەوانە ڕاستی چاچی دەناسن وەڵڵا ئەو هەولێریانە ئەو شۆ خاڵە گوێ بگرە سەر هێستا ئەو بەندانە ئەو تەلەفۆنم بۆی کرد بە جەدی ئەو سەیدانە جا کاکەم لە خەد نەبوو دەم خۆ دەردت گرانە جا کاکەم لە خۆت نەبوو دەم خۆ دەردم گرانە یەکدان دەنێ تەرچی کەم ئەو ئیسکانە تەرچی کەم ئەو ئیسکانە ئەی یار لە دەوام هاتەوە ئیلاکە کەس نەیدوێنێ یەک دەرگای لێ کاتەوە یەکێ چەندەی لێ سێنێ ئەگەر یارم میلاکە با سەر خەوێ بشێنێ گەردەنی ئازا دەکەم ئەگەر یار بم خنچێنێ نیزام بە مەحموود بڵێ نیزام بە مەحموود بڵێ با ئەو ڕیشەی بتاشێ و با بۆ خۆی ژنێ بێنێ نەکەی فرەژن بێنێ گەعدە مەعدە نامێنێ دەبیە مەعمیلی مارکێت هەر تەماتە و پێدێنێ نەورۆزیش بۆ سەفرا گۆشتت پێ دەبرژێنێ یەک شیشش بسووتێ فەقەت چاوت دەردێنێ بۆ نیزام منارەی ئەمریکانای ڕوخێنێ ئەمریکانای ڕوخێنێ لەگەڵ بڕیار تەلانی خوا لە ئێمەی نەستێنێ بۆ بڕیار تەلانی خوا لە ئێمەی نەستێنێ بڕیار قوربانت بم دەواز لە وەزعە بێنێ ئەی باواز لە وەزعە بێنێ دەستی دەستی ئەفرەم مەراوە قەستی بەرا پێشێ بەڕاستی دڵە بۆ تۆڕە ناوەستی ئەمن و ئیمانم وایە جوانە سەعاتی دەستی دەبزوو لێ حاڵی بەم تۆ ئینسانێکی پەستی من هەرا کوڕی جارانم گەر خاوەن بیر و هەستی
لەگەڵ مامە ژیاری ڕاستی تۆ تاکە دۆستی لە خزمەتت داهەمە بۆ خۆشی و بۆ ناخۆشی و لە بۆ کاتی پێویستی مام نزام منارە مام نزام منارە خۆشم دەوێ بەڕاستی حکومەت هەرێم ناتوانێت کە لە چەق کاتە دەستی ئەی کاکە نەیزەم حاڵت کەم گوێ بگرە زۆر بەجوانی هەزار نەعلەتم لێ بێ پێم ناگوترێ گۆرانی وەزکەم با زەمانی خۆی لا تەمەنی جەوانی بان لە زارم دەباری هەر وەک بەفر و بارانی هیچی وە خۆی نامێنێ نەعلەت لە دنیای فانی ئەوان نەمەژووی منن ناشێ یەگەر نەیزانی سەلاو لەو ڕۆڵە کوردەی دەمرێ بۆ نیشتیمانی لە ڕێی خەکدا دەبەخشێ گیان و ماڵ و سامانی بۆ کورد و بۆ کوردستان سەرچی دەخاتە شانی بۆ نیزە منارە ئاز دەکەم چاوەکانی بۆ ئەحمەد چاوشینە بە تۆ دەڵێم چامانی ئەوەش کاکە مەحموودە بۆ شەویستی زۆرانی بە یادی یاردەڵان بە یادی یاردەڵان ژیار دەیڵێ گۆرانی ژیار دەیڵێ گۆرانی گەعدەی نیزە منارە بۆوان دەڵێم بە جوانی ژیار عەبدوڵڵا دەیڵێ لەگەڵ بڕیار تەلانی لەگەڵ بڕیار تەلانی زۆری هێناوە ئەی چۆنم لێ قەوماوە ئەک بە نەحلت بێ ئیسکان ئەو کانی و دەمواوە بۆ ئەحمەد چاوشینی چال لەو شێرە پیاوە چووکەی مەحموود ئاغامە ئەردەڵانم بیرماوە ئەردەڵانی قەساب سەڵاو لەو شێرە پیاوە چووکەی برایم مڵباسم هەتا حەیاتم ماوە مامە شوانە بەخێر بێ دەڵێی بۆم نەوتراوە لەگەڵ مام ژیارم نەرمەندێکی تەواوە بەڕاستی چاچی دەڵێ شعر و بەستە و هەنراوە لێرە یادی سەیدی بانەڵێ نەوتراوە ئەگ دەستت خۆش بێ هەڵمەد ئەو تەسویرەی داناوە لە قزمەت مامۆستایدام دەست و پەنجەی تەواوە مام نزام منارە سڵاو لەو شێرە پیاوە مام نزام منارە سڵاو لەو شێرە پیاوە ئەمن خەفەت تێدەخۆم لە ماوە خۆگیراوە هەمووی خەتای غایم بوو بۆیان دانا ئەو داوە گەناز چاچی دەترسم لە هیچ کەس نەترساوە تا پێویستیت بۆ دەخوا لە لای ئەو قومێ ئاوە ئەی هەزار سڵاوی لێبێ سڵاو لەو شێرە پیاوە مام ژیارم لەگەڵا حەتەمێکی تەواوە کوانێ مەحموود ئاغا لە شوێ خۆی حەشارداوە کوانێ مەحموود ئاغا لە شوێ خۆی حەشارداوە پیاوانم خەڵات دەکا ئەمنی لەبیر نەماوە ئەی یاری من شەجوانانە ئەی شەجوانی سەر عەرزیە سەری چاوی جەلادی تیژە دەڵێی دەرزیە هەزاری وەک زیاری هەزاری وەک ژیاری عەشقی باڵای بەرزیە دەڕوە خۆی دەلەنجێنێ وەک ناوارە و مەرزیە گولەشکاری تێناکە با پولەکە و دەرزیە یاری مشای گوڵانە و ناوەرە چواروەرزیە شینە دەڵێی کافورە سپیە وەکە غەزیە بۆ نیزە منارە بۆم جێگای سەر بەرزیە ئەی مەیدانی ئامادەیە و تا ئێستاش نەبەزیە ئەی بەڵێ قەزێ نیزامی ئێستا لە مەرکەزیە ئەی مەیدانی ئامادەیە و تا ئێستاش نەبەزیە مەیدانی ئامادەیە و تا ئێستا نەبەزیە خدا